پارتی لیکود با سرکاتی بنیامین نتانیاهو ڕکابەرەکەی هاوپەیمانێتی شین و سپی هەمان ژمارەی کورسیان لە هەڵبژاردنەکانی ئیسرائیلدا بەردەستهێناوە. کۆمیسیۆنی هەڵبژاردنەکانی ئیسرائیل بڵاوی کردەوە کە تا ئێستا لە 192 دەنگەکان جیاکراونەتەوە بە پێنج ئەنجامە بەرایەکان لە کۆی 29 پارت تەنها نۆیان توانیوانە بەربەستی لە 103.25 هەڵبژاردن تێپەڕێنن. لە کۆی 6.3 میلیۆن دەنگدەر ڕێژەی بەشداریکردن لە 69.4 بووە. بەمەش بەراورد بە هەڵبژاردنی ڕابردوو ڕێژەی بەشداریکردن دابەزی. تا ئێستا ژمارەی کورسیا بەدەستهێنراوەکان یەکسانن. پارتی لیکۆد با ژمارەیەکی زۆر کەم دەنگەکانی لە پێشەوەیە، بەڵام لە ڕووی ژمارەی کورسیەوە لەگەڵ ڕکابەرەکەیدا هاوتایە. بۆ پێش پارتی لیکۆد 32 کورسی و هاوپەیمانەتی شین و سپی با سەرۆکایەتی سەرۆکەکانی پێشوو بێنی گانتز و یایر لاپید 32 کورسیان بەدەستهێناوە. پارتا عەرەبیەکانیش تەنها 12 کورسیان بەدەستهێناوە. پارتی ئۆتزما یەهودیت، پارتی هێزی یەهودی کە چاوەڕوان دەکرا بچێتە نێو هاوپەیمانێتەکەی نەتانیاهۆوە لە ژێر بەربەستی لە 103.25 هەڵبژاردندا مایەوە کە جوولەکە تۆنڕەوەکان پاڵپشتی دەکەن. هەرچی پارتەکەی ئاڤیگدۆر لیبەرمانی وەزیری پێشووی بەرگریە بە ناوی پارتی ئیسرائیل ماڵمانە لە کاتێکدا لە هەڵبژاردنی پێشوەختی مانگی نیساندا تەنها 5 کورسی بەدەستهێنا بوو، لە ئێستادا لەم هەڵبژاردنەدا توانیوێتی 9 کورسی بەدەست بهێنێت و جارێکی تر ڕۆڵی سەرەکی لە یەکلاکردنەوەی هاوپەیمانێتەکەدا دەگێڕێت. هەرچی دەنگی پارتەکانی دیکەیە بەم شێوەیە. شاس کە ڕۆژهەڵاتیەکانی پارێزدەرانی تەورات دەگرێتەوە و نوێنەرایەتی جوولەکە ئۆرتۆدۆکسەکان دەکەن توانیوێتی 9 کورسی بەدەست بهێنێت. پارتی تەوراتی جوولەکەی یەگرتووش 8 کورسی بەدەستهێناوە. پارتی ڕاستڕەوی یەگرتوو بە سەرۆکایەتی ئایل شاکید وەزیری پێشووی داد بە پێشەوانەی هەڵبژاردنی پێشووەوە توانی بەربەستی هەڵبژاردن ببڕێت و 8 کورسی بەدەست بهێنێت. هاوپەیمانێتی پارتی کرێکاران گەشەر کە ئەمیر پێرتز و ئەرلی لیڤی پێکیان هێنا بوو لە هەڵبژاردنی نیساندا 6 کورسیان بەدەستهێنا بوو. لەم جارەدا پێرتێز کە لەگەڵ چارەسەری دوودەوڵەتیدایە بۆ کێشەکانی ئیسرائیل و فەڵەستین و لە نێو هاوپەیمانێتی یەکێتی دیموکراتیدایە توانیوانە 5 کورسی بەدەست بهێنن. بەهۆی ئەوەی هیچ کام لە هاوپەیمانێتیەکان و پارتەکانی ئیسرائیل نەیانتوانیوە لە کوی 120 کورسیەکەی پەرلەمان 61 کورسی پێویست بەدەست بهێنن. هەر بۆیە چاوەڕوان دەکرێت هاوپەیمانێتیەکی نوێ لە وڵاتە بێتە ئاراوە.